بسم الله الرحمن الرحیم وبه نستعین. برایانی عەزیزانم، لە وانەی 21ی مەتنی الآجرومیە یەکتر دەبینینەوە کە لە بابی مبتدا و خەبەرمان تەواو کرد. الحمدلله هاتینە سەر ئەو عەوامیلانەی کە لەسەر سەر مبتدا و خەبەر دەبی لەسەر دوای مبتدا و خەبەری بخوێندرێ، لەبەرەوەی متعلقن بەو و بابەتی زۆر مهمیشن، یعنی زۆریش دێن لە زمانی عەرەبیدا گەلێک دێن. ئێستا بابین ئەوانیش چییە؟ خەڵکەکە ویستیان بچنە تونس بەڵام نەیانتوانی، هاتنەوە فەقیرانە. باشە کاکە، ئەلایەتی حال بابین بزانین. طبعا ئەمە مبتدا و خەبەرتان خیند وەنیە، جۆرەکانتان خیند، ئینشاڵڵا لە فکرتان نەچۆنیە. زۆر باشە. ئێستا بابین هەندێک شتمان هەیە دەستە سەر مبتدا و خەبەر، زۆر مهمە تەڵەبە لە مەرفوع و مەنسوب و مەجرور و ئەوانە تێگەیشتبی، نابی بێتە سەر ئێرە ئەوانە تێنەگەیشتبی، و زۆر مهمە مبتدا و خەبەرش تێگەیشتبی، نابی بێتە سەر ئێرە. ئێستا مبتدا و خەبەر و مەرفوع و مەنسوب مەجرور تێگەیشتی، وەرە سەر ئێرە زۆر زۆر ئاسانە ئینشاڵڵا. ئەو های لێ بکە تەواو دەبی، بەس ئەو هاوە 40 دقیقە پێ دەچێرەوە. باشە بابین بزانین چمان هەیە. کانە و ئەخەواتوە، کانە و چێ؟ ئەخەوات. ئەخوات چێنی؟ برایەکان. کورە کاکە برای چێ؟ ئەخەوات یعنی خوشک. برا کانە و خوشکەکانی. ئینە و خوشکەکانی ئەخەواتوها چیکە؟ ظننت یعنی ظنە و ئەخاتوە برانی ئەوانە. باشە. ها؟ کانە برانەوە کاندی خوشکن بالضبط. ما شاء الله. زۆر چاکە. لە تاویلی دەلە دەدەمێ. بابین بزانین کانەوە خواتوە و ئینا خواتوە و ظننتوە خواتوە. طبعا ئەوانە دیتیا هەر یەک لەوانە مەوزوعی زۆر زەخمن، بەڵام لەبەر وێنگۆ باشن، مستەواتان باشە، باش تێگەیشتینە و ئینشاءڵڵا مەش ئەوەندەی بکرێ سەهلی دەکەین و کورتی دەکەینەوە لەوەی هەندێک باش بڕۆین. كان خواتها برام چییە؟ دەڵێ فإنها ترفع الاسم وتنصب الخبر، وتنصب الخبر عفوا. برام مبتدا و خبرتان خین، مبتدا و خبر هەردووکی چ بوو؟ هەردووکی مەرفوع بوو نییە؟ یعنی تەمشاکە با نمونە چی بینمەوە. دەڵێم چ؟ مثلا دەڵێم چ؟ کورە 12 زەیدی بینە وەڵای ئەگ نمونەک بە خۆمە بینم. ها؟ زەید ماندی بوو فەقیرە. با بینە سەر ئەحمەد. ئەحمەد مثلا دەڵێن چ؟ نائم. أحمد نائم يعني چه؟ أحمد چیە؟ خەوتیە. طبيعي يعني جملة چی ئاسایی. أحمد مبتدا، قائم چیە؟ نا عفوا نائم دم قلت قائم. نائم چیە؟ خبر. ونيا؟ يعني دیارە هەم بە علامات و هەم بە معناوە مشتەکی دیارە مبتدا و خەبەرە. باشە مامۆستا، ئێستا مشکلەکە لێرەدا چییە؟ ئەمە کانە و ئەخەواتمان هەیە. كان أخواتها وإن أخواتها أوانا دسنا سرتة، أوانا دسنا سرتة بزحمة، دسنا سرتة، دسنا سر جملة اسمي، دسنا سرتة جملة اسمي، جملة اسمي لتشو تبيكاتبو؟ فعل فاعل ونيا؟ عفوا مبتدا وخبر. قرباني خوادن وبحساب تاتي كردوا تاتي ما قلت عفرم عفرم. صح جملة اسمي لتتبيكات يا ابراهيم؟ مبتدا وخبر. باشا باشا. على أي حال أو كان أخواته أو إن أخواته دسنا جملة اسمي بس لو بجدا هاتي ما موسى مادم أخي إيش يعني جدا؟ کانە و خوشکەکان یەک ئیش دەکەن. لێ دەڵێن کانە و خوشکەکانی ئەخاتە بابزانی لۆ پێی دەڵێن کانە و خوشکەکان، لەبەر ئێستا کانە دەنووسرێت چی و چنە. ئەو کانە و خوشکەکان یەک ئیش دەکەن، لێ هەمویان کردیتە چ؟ یەک جەماعەت. ئینە و خوشکەکانی چ ئیش دەکەن؟ یەک ئیش دەکەن، لێ هەمویان کردیتە چ؟ یەک جەماعەت. باشە ئیشەکانیان چییە؟ ئیشی کانە و خەوات و هاتیە ترفع الاسم تنصب الخبر. مەبەستی پێ چی مامۆستا؟ يعني چه؟ يعني مبتدا مرفوع دەکا. ئێمام مبتدا بەخۆی چییە؟ مەرفوعە. جارێکە مەرفوع دەکا. ئەزاوە خلافەکە لێرێ ئەوە ئەرێ ئەو مەرفوعی دەکا لێی دەگەڕێ واز لەوەی بینن. ئافەرین بزانە خەبەر خەبەری چی لێ دەکا؟ ئافەرین نەسبی دەکا مەنسوبی دەکا. برام کانە خوات وا چ دەکا؟ مبتەدای مەرفوع دەکا، خەبەر نەسب دەکا، مەنسوبی دەکا. بەس پرسیارەکە لێرەدا مامۆستا پرسیارێک ئەو لێرێ لۆ نووسیتی ترفع الاسم لۆ نەیگۆت ترفع المبتدا و لۆ شێخ نەیگۆت کا پرسیارەکە لێ داوێ دیالە بزانم کێ پێم دەرێ لۆ لێرە دەرێ ترفع الاسم لۆ نەیگۆت ترفع المبتدا یاڵە دەی یاڵە دە جواب دەنەوە قل والله احد ها یاڵە دەوەی جواب دەنەوە. جار وایە مبتدا ضمائرە جوانە ڕەئیەکی جوانە بەس ڕاست نیە بەس جوانە ئاه برام ئێستا ئێستا پێتان دەرم وردە وردە بابینە سەر تەمشاکە ئێستا ئەو ئەحمەد و نائیمونەم هەیە بایەکێک لە خوشکەکانی کانەی بێتە گەری طبعا کانە و خوشکەکانی کا لە مەتنی نووسرا یاڵە لە بۆم بژمێرن کانە یاڵە ئەمسا ئەصبح ئەضحى ظل بات صار ئێ ليس چیکە ما زال ئێ ما أبرح ما دام ما فتئ لەگە ما ئینفەکە ما ئینفەکە تەواو ئێستا زانتان ئەخواتی کانە چنە؟ نا ئەوە لە بۆ تەمەنیە تەڕەجیە ئێستا زانتان بران ئەخەواتی ئاها ئێستا زانیتان کانە و خوشکەکان چێوچن ئەوانە دەبی وەک شێک لەبەرتان بی کە گۆتی کانە کانە خوا تۆ یەکسەر دەبی وهای لە ببرێ کانە صارە ما زال ما دام ما برح ما فتح ما اضحى اصبح باشە یەکسەر لەیسە ئەوانە دەبی هەمووی پێکەوە لەبەر بی تەوا برام باشە طبعا کانە بی یان هەر یەک لەوەکانی دیکە بی هەمویان یەک ئیش دەکەن هیچ فەرقی نیە کامەی بینمە سەر ئەو جوملەی احمد نائم یەک ئیشی دەکا بەس مەعنایان فەرقی هەیە ها قابل لۆ فەرقی هەیە نیە وەکو ئیش یەک ئیش دەکا ئەما وەکو مەعنا مەعنایان جودا با شتێکتان لە بۆ بینم کانەتان لە بۆ دێنم لە بۆی کانە زۆر بەکاردێ کە بەڵێ ئەوجا ئەوە ئێستا ئەوەتان پێ دەرم سبحان الله ویستم ئەوەی برێم ئەمە کانەمان هەیە هەستا ناکەن کانە یەکون و کون ئەوەتان زۆر نەبیستێ کانە یەکون و کون لە قورئانی زۆر ناتیا با معنای چییە ئەوە لە کوردی پێی دەرێن کاری ناتەواو بوو دەبێ ئە کانە یەکون و کون بزانە بوو دەبێ ئە ئەجا دەبێ دەبێت تا من کوردەکەم زۆر باش دەبێ تەواوە. ئەحمەد نائم کانەی بابە بخەمە سەرێ بزانم کانە چی لێ دەکا دەرێ کاکە مبتەدای ڕەفع دەکا خەبەری نەسب دەکا ئێستا مهم شترین شت ئێستا پێم برێی شاکەی و ئەحمەد چییە؟ مبتدا ئەوە مبتدا ئەدی نائم چییە؟ خەبەرە تەواو کانەش با بخەمە سەری زائید کانە باشە کانە دەستە سەرەتا وەنیە یەکسانە کانە زائید ئەحمەد نائیم دەبتە چ دەبتە کانە ئەحمەدەکە چی لێ دێ هەروچ خۆی دەبی ئەحمەدو لۆ لەبەرەوەی دەڵێ ئەوە مبتەدا مبتەداکەی مەرفوع دەکات مەرفوع مەرفوع ئەمش بە مەرفوع لێ دەگەڕم یەعنی کاکە کانەوە خەواتوە بستە سەر مبتەدا و خەبەر مبتەدا وەچ خۆی لێ دەبینێتەوە ئەوە بکە قاعدە وەچی خۆی دەمینێتەوە ئەوجا ئەوە خلافەکی زۆر ئەوانەی دەست لە مستەوای دوو ئایا کانەوە خواتوە لێی دەگەڕێ وەچی خۆی بیان هەر ئەو دووبارە ڕەفعی دەکات و حەقمان پێدانە خوای دەکرد دووبارە ڕەفعی دەکردەوە وای دەکرد وەچی خۆی دەبوو چیشمانە گرنگە مەرفوعە وەنیە تەواو ئێ کانە ئەحمەدو مهم لێرە خەبەڕەکەیە ئێستا دێمە لای بەڵێ مامۆستا عەبدوڵڵا مامۆستا عەبدوڵڵا نائیمی ئەی ڕەحمەت لێبی نائیمی تەواوە مەنسوبە مەنسوبە برام چ غارەتی کردیە؟ کان یذکر اللهی ئاخر ئاخر ئەوەیە. ئێ دەرم کاکە با فەقیرە ماندی بووە. وانە؟ باشە ئێستا مامۆستا عەبدوڵڵا ئەوەم لە بۆ چاکە ئیشەکە تێکدا نازانم بە چ چاچی کەینەوە. مامۆستا عەبدوڵڵا مامۆستا عەبدوڵڵا ئەتوو با پرسیارەکە لێردا بێ بە جدی لۆی بزانم نائیمی مەجروڕە یان نا؟ کەسرێ مەجروڕە و مەنسوب نییە غەڵەتی تێکردە بە ئا حەرف جەڕی لە پێش هاتێ مەجروڕیکە بوویتە مضاف إليه مەجروڕیکە نا دەکەواتە دەبی چ بی؟ دەرێین مەنسوب. مەنسوب چییە؟ مەنسوب یان کۆتایەکە چییە؟ بالضبط. لە دوات لە جیاتی کانی عفوا لە جیاتی تەنوین ضمەی دەبتە چ؟ تەنوین فەتحە. یعنی ئێستا دەبتە چ؟ نائما نائما یاگە بەبێ ئەوەی بنووسنەوە. كان أحمد بەس ئەولو خۆتان دەزان و پێویست ناکا پێتان برێم کاکە تەنوین فەتح ئەو ئەلفەی دەوێ لەسەری بنووسرێ. ئەوە یعنی ئەوە بابەتەکی ئیملاییە، بابەتەکی قەواعیدی نییە. یعنی کورت و مختصر ئەوانەی کە پێیان عەجیبە لۆی پێتان عەجیب نەبی. ئەو تەنوین فەتحە دیتیا کاکە تەنوین فەتح قاچی شکایە. قاچەکی شکایە پێویستی بە چییە؟ دارگۆچانەکەیە. یعنی ئەوە ئەلیف نییە، ئەوە بەس دارگۆچانەکە ئەوەی ڕاگرتیە. باشە لۆیە ئەگەر نائیمون تەمشاکە نائیمون چ پێ دەڵێم بە ڕەفع بی ئەوها نائیمون بە جەڕ بی نائیمین بەس بە نەسب دەبتە چ؟ نائیمە نائیمن. ئەوە تەنوین فەتحەوەی لێ دەکا، ئەوە شتێکی ئیملاییە، شتێکی قەواعیدی نییە، یعنی ئاگەدار بن ڕێزمانی نییە، قەوا ئەو نووس ئەوەیە ئیملا، ئیملا ناستۆ ناو بابەتی ئەوە ضوابط ئەوەی با بڵێن قەواعد. تەواو بران ئەوە وەکو ملاحەزە ئاگەدار بن. وكان ربك قديرا. بالضبط. ئێستا دێمە سەو نمونەی كان أحمد نائما. بزانە ئەو نائما خەبەرەکە منصوب دەبی، ئەو جا منصوب بە هەر جۆری منصوبەکان کە خیلمان گوتمان یا ئو نون و ئەوانەش. ئێستا بزانم مەسەلەن دەڵێم چ؟ با بە نمونە چ کە بینمەوە بزانم چێ بە نمونەی دیکە ئەوە دەکا. کانە مەسەلەن ئەوم هەیە زەیدانی چ؟ قائیمانی. یاڵە کاکە زائید کانەی بکەین دەبتە چ؟ چێ پێم دەرێ؟ بەڵێ مامۆستا ڕاهر. کانە با نمونە چکەش بی سارە کاکە سارە فەرقی نییە بەس کانە زۆر بەکاردێ لۆێ سارە زەیدان وەچ خۆی دەمینێتەوە؟ لۆ لۆ چ خۆی بمینێتەوە؟ بالضبط. زەیدان کام مەرفوع؟ بس والله قصير. زەیدان کام مەرفوع؟ زەیدان ئەوە کەسرێ وەنیە؟ وێ لۆ مەرفوعە؟ زەیدان کام مەرفوعە؟ بە چ مەرفوعە زەیدان؟ برام بە ئەلف و نونی مەرفوعە. ئەوە ژوێ. سارە زەیدانی، سارە زەیدانی دەرێن چێ؟ ئەز ئەو کەی جمیمە؟ بەڵێ مەلامی. دەبتە چ؟ ئەو قائیمانە دەبتە چ؟ ئەگەر ئەوەت زانی وعد ئەمن دعوەتی من بەوڕۆ. تخوا چێ پێی گوتی؟ بینی خۆمان بین. چێ پێی گوتی؟ جێ لێ ئەوە دعوەتەکەت ڕۆیی. قائیمەینی. ئەدی نەمان گوت مثەننا بە یا و نون منصوب دەبی؟ نەم گوت کاچی من ئیعراب بەشی ئیعرابی کە خینمان مەرفوع منصوب و مەجرور و مەجزوم زەبتی نەکەی لە قیامەتیش هیچ پێ دەبی. باشە برام تەواو؟ ئاخە برام ئەوە منصوب بووە بە یا و نون. ئەوەل ئەو یا و نونە لە جێی ئەو فەتحەی هاتیە. لێرە ئەو کەسرەیە قبور نییە. ئەو یا و نونە بە کۆی گشتی لە جێی ئەو دوو فەتحەی هاتیە. باشە؟ تەواو. ئێستا کە بابێن برین، بابێن، ئاها. دەڵێم کاکە زەیدونە. کورە زەلو زەیدون. زەیدمان کوش فەقیر. با قورئانی بینینەوە برام. ئاتم لە بۆ بینەوە. کانەوە خوا توای تێدا بی. ڕەحیمە. بەس خوا با جملەی جەمعەکەش بینمەوە درم داناکەوی. الطلاب مثلا دەرێم. ناجحن برێم تەڵەبەکان ناجحن دەبی برێم چ مەلا عەبدوڵڵا الطلاب نا جی حونە تەواوە نواجحون الله أكبر. والله أنتم إبداعات دەکەن والله جملة نەبووە. ئێ مامۆستا کێ ئاسا بەڵێ عەبدولعەزیز. ئێستا کانە چی بینە سەر الطلاب ناجحون طبعا الطلاب مبتدا ناجحون خبره وەچی ئەوانە یاڵە کانەکم نە بۆ بخەسەر یا هەر خوشکە چکانە مشکلم نییە. كان الطلاب ئەو جاو ئاسانە کاوەکەی دی بەس تخوا کەس یارمەتی کەس نەدا الطلاب ئێستا وەچ خۆی دەمینێت تۆ مەرفوع مبتدا یاڵە خەبەرەکەم لە بۆ بکەن. جمع مذكر سالم دەبی لە ڕەفعی بەبیرت بێ بەواو نون بوو ئەدی نەسبی بە چ بوو؟ بڕۆنۆ سەر بەشی ئیعرابی جمع مذكر سالم. ناجي بالضبط. ناجحین ئاگدار بە فەرقیە ئەوە قائی مەی نی ئەوە ناجی حی نە ئەو فەرقیە ئەو مثنى ئەو جەمع بالضبط ئەوە دەبی بزانی. ئەها قائی مە لێرە فەتحەیە لێرە چیە کەسرێ ئەوە دووە. ئەدی ئەگە برێم ناجی حی کەسرە ئەو جا فەتحە ئەوە بالعکسی گەیوە ئەوە دەبتە جەمع. لێیە يعني ئێستا من طلبات لێکی ناکەنەوە معلمەینی معلمی نا معلمەینی چەند مامۆستایە؟ نی چەندە؟ دووە. ئەدی معلمی نا جەمع نییە؟ ئەو دەزانن پێویست ناکە. ئێ هەندێک وا علامات استفهام لەسەر دەمچایان دەبینم. ئێ زۆر چاکە. تێگەیشتن ئێستا بزاندیتن کانە چی لێ دەکا؟ کانە و های لێ دەکا. زۆر چاکە. ئەوە کانەوە خەواتوها بەو جۆرێ. ئێستا بابین بزانین نمونەی لە قورئانەکان نمونەکمان ببووین وەک مەلا موسا و مەلا ئۆشمەند نمونە چەند؟ وەکانە ئەها ڕەبوکە بەصیرە. بزانم تەواوە کور مامۆستا هیناویتەوە لە قورئانش هیناویتەوە برێم تەوانێ والعیاذ بالله. ئێ ئەگ ئیستدلالەکە غەڵەت بێ ئەوش دەکرێ بەس مامۆستایە بالضبط هەرچی کانەی بینەوە هەمووی تەواوە. وكان ربك بصيرا. وكان ربك بصير تواوە كان واخواتها كانت هي وكو اعرابك ئاگادار بن درم فعل ماضية ناقصة. كو ما فعل ماضي ناقص فعلك كان فعله والله شبكين فعل بوتا فعل أجو خلافة فعل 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 وكاكا. المهم قصده بين كان فعله فعله شي كان فعله شي ماضية ناقصة بس ذو ناقصة لو بيدر ناقص يلا أو شي أم جواب داتو لو بيدر ناقص كارشي كارشي ناتواوة بالضبط لا كرديش دارين ناتواوة كوما مصلو ناتواوة بقى من يك مقارنة لبوكم كده جيلو ناتواوة كاكا ئاتە چیکەمان هەیە ڕەبووکەی تێدا بەڵام وشە چیکەیە وجاء ربك نسنا سر خلاف عقدي رجاء. وجاء ربك آتانا آتى جاء فعلنا فعلا چه هات خوا هات بەو جۆری لایەق خۆیت. وجاء ربك والملك صفا صفا. وجاء ربك فعل فاعل كيتي طوا هیچ مشکلەمان هەیە؟ پەروەردگارت هات. ئەجا ئەمری پەروەردگارت هات پەروەردگار ئەوە واز لەوەی بابەتانە بینن. یعنی حەقمە بە سۆیدانیە گرنگەوەی پێشمان بە ئەعرابەکەیە چۆن لایەق خۆیتی. وجاء ربك ئەو پەیوەندیشمان پێ نییە فرقەکانیشمان باس کرد. گوتی وەچی کابرا گوتنی گوتی قسەش ناکەم حەقم نییە بە سۆش تاسەیە. گۆری گوتی وەچی پێشتر بت گوت پێشتر دەرگەوە تاسەیە ئێستا دەرێ حەقم نییە قسەش ناکەم بە سۆش تاسەیە. ئێستا لۆ ناقسە ئێستا فەرقیان چیە؟ وكان ربك وجاء ربك. ها أها بالضبط وجاء بس أو بس وجاء رب إسا وجاء ربك مثلا وجاء محمد هيج معناه نقصي هي ها تو إيه أدي أوه أها إسا كأن بصيري بقرم. وكان ربك، وكان ربك چ؟ كان بە معنای چ بوو؟ کا پێم برێنەوە بوو. خوات بوو. خوام چ بوو؟ ئا بالضبط. لێ دەڵێن کاری ناتەواوە لە کوردی، فعلێکی ناقصە. خوات بوو. خوام چ بوو؟ وكان ربك بصيرا. خوات بینەر بوو. بینەر بوو مەبەستی ئەوە نییە کە پێشتر بینەر بووە. وكان ربك بصيرا أي ما زال، و خوا هەر بینەرە و هەر صفەتی جل علا، صفەتی خۆیتی کە بینەرە بە هەموو ئومورەکان. دەکەوە كان ربك بصيرا، خوات بینەر بووە، هەر بینەریشە. دەکەواتە بزانە پێویستمان بە شتێکی کێ تەواوی کە. بالضبط. رحمة خوالبي. ئێستا حتى مثلا لە ئەحمەدی بڵێم كان أحمد، كان أحمد چ؟ نائما. أحمد بوو، أحمد چ بوو؟ أحمد خەوت بوو. بزانە دەکەواتە وجاء وكان ربك بصيرا. بەڵام یەک ملاحەزەمان هەیە. ملاحەزەکە چیە؟ بزانین چیە؟ ئاگەدار بە. ملاحەزەکەی بنووسە. تەنها لە جۆری ئەو لە کانەوەی خواتەوە، تەنها لە جۆری خەبەر مفرەد حەرەکات دەگۆڕێ. تەنها لە جۆری خەبەر مفرەد حەرەکات دەگۆڕێ. ئەنواعی خەبەرتان ببیرەوە نییە؟ تەنها لە جۆری خەبەر مفرەد حەرەکات دەگۆڕێ. مامۆستا کو یعنی؟ تەماشا. تەنها لە جۆری خەبەر مفرەد حەرەکات دەگۆڕێ. جۆرەکان تری خەبەرتان ببیرە، جملەی اسمی، جملەی فعلی و شبه جملەوانە؟ برام ئەوانە کانە خواتوای بیستە سەری نەستە سەر تەقەی سەری دی حەرەکاتی ناگۆڕێ. وەسەلام. تەواو؟ تەواو؟ شبه جملە و هەرچە کاکە، مثلا زەید قام ئەبوه، کاکانە چی لە پێشدا بنا؟ كان زيد قام أبوه. هیچ حركة گۆڕا؟ ناگۆڕێ، بەس خەبەر مفرد و حركة دەگۆڕێ و کانکە ناگۆڕێ. ناگۆڕێ. مثلا دەیم زەید في الدار، كان زيد في الدار، كايز حركة گۆڕا؟ هیچ ناگۆڕێ. طب بەس لە خەبەری مفرد حركة دەگۆڕێ، ئاگەدار. لە مشتقاتەکانی کانەوە خواتەوانەی؟ ئێ. بەسەرچاو یەک نمونەی لینەوە. ئێستا کانە و یەکون و کون زۆر ئیسفادە لە کانەی دەکەین. لەبەرەوەی ئێستاش دێم کە تەقسیماتیان هەیە کانە، یعنی لەبەرەوەی یەک بەش نینە، بە حەسەبی مەعنا و بە حەسەبی ئەوەش هەندێک ملاحەزاتتان دەدەمێ. ئێستا مەسەلەن یەکون و کا یەکون و چیە نمونەکم لە قورئانی لە بۆ دەینتەوە یەکون و؟ ها؟ ئێ. ويكون الرسول عليكم شهيدا. ويكون الرسول عليكم شهيدا. عليكم شهيدا. تمشى. يعني ويكون الدين كله لله. يكون. يكون الرسول أو شو شو دملوين يعني. عليكم شهيدا. يكون الرسول عليكم شهيدا. باشە پرسیارەکە لێردا ئەوەیە. یەکون و کانە خوات وایە نا؟ خوشکی کانەیە. با کانەوی یەکون بی کون بی فەرقی ئەوەی نییە، حەقمان نییە. یەکون و فعلێکی بەس ئەلێرە چیە؟ فعلێکی ماضیە مضارعە. ئەلێرە ماضیە مضارعە؟ مضارعە. كان فعل ماضي يكون فعل مضارع مرفوع بضمة. فعل مضارع ناقص. بس فعل مضارع ناقص مرفوع علامة رفعه ضمة. هیچ مشكلة لێرە هەیە؟ نا، مشكلة ما لێ نییە. طبعا بس ئەوانەی کە تێگەیشتنە دەرێنە مشكلة نییە، وەکانی کەشیز. الرسول دەبتە چ؟ الرسول مبتدا. گوتمان مبتدا دەمینێ؟ ئەلێرە ئاگەدار بە. مبتدا بەس ناوەکەی دەگۆڕێ. لەبەرەوەی ئەو پرسیارەم کرد جوابمان نەدایەوە. مبتدا ناوەکەی دەگۆڕێ دەبتە ئیسم، بەس خەبەر ناوی ناگۆڕێ. مبتدا چی دەگۆڕێ؟ بەس ناوی دەگۆڕێ. شکلی گۆڕا، حەرەکەی گۆڕە ناگۆڕێ، بەس ناوی دەگۆڕێ. ئێستا مثلا الرسول وەختی خۆی مبتدا بووە، لەبەرەوەی کانە دەستە سەر چ؟ مبتدا خبر بوون. ئەسلی و جملەی چێ جملەکەم لە بۆ دێن تۆ؟ ئەسلی جملەکە. ئەسلی و جملەیە. الرسول عليكم شهيد شهيدة ونيا كان إليكوا شهيد لۆ ئێ باشە کانە ئەوەی لێ کردی ئەگە کانە بڕوایە وەچ خۆی لێ دێتەوە. الرسول عليكم شهيد دەڵێم پێغەمبەر صلی الله علیه و سلم لەسەر ئێوە چییە؟ شاهێدە. ئەدی ئەگە برێم ویەکون و پێغەمبەر لەسەر ئێوە دەبێتە شاهیدە، ها دەبێ یەکون نەمان گوت یانی دەبێ ونیە؟ باش. يكون الرسول يكون فعل مضارع مرفوع ناقصة باشا. الرسول وقت خوي مبتدا بو استاج بري ما مثلا مبتدا مرفوع نخل دلم اسم كان مرفوع وعلامة رفعه ضمة عليكم على لقكم شو تيه؟ جار مجرور على حرف جرى كما كجبتته اسم مجرور باش. عليكم جار مجرور أقدر بن ما دام خبر مفرد هبي نابي خبر كان كبكين خبر يعني حتى خبر مفرد هبي بوسه ملاحظة بك بمشكل خود حتى خبر مفرد هبي أو أصله نابي ببتسم جملة فعلي جملة اسمي شبه جملة وأنا بكما خبر تيجيشن دوباره سبارة حتى خبر مفرد هبي من نابي بتسم نوع كان ديك بكما خبر بله باشا. يكون الرسول عليكم شهيدا الرسول اليرا مبتدا بو اسا اسم كان مرفوع باش عليكم جار مجرور شهيدا دفتت سبرام والله محمد اسمع ما او يكون اسم شيء كشيء خبر شيء خبري دوي وشي قلتم وكان ربك بتنيا كان معناه هي نخل ايه كاني شهيدا دفتت خبر شيء خبري شيء خبر كان خبر كان ت مرفوع منصوب مجرور مجزوم خبر كان منصوب ايه وعلامة نصبه فتحة تمام. خبر كان منصوب وعلامة نصبه فتحة باشا برام بوجوري بقى من يكشتان بيبرم تمشى اما بابين اوا كان خشك كانك باشا ئەوەشمان چییە؟ ئەوە مبتدایە، ئەوەش چییە؟ خەبەرە. ئەمە مبتدا و خەبەرێکمان هەبوو هیچ مشکیلیان نەبوو. ئەوە طبعا لە کاتی لەگەڵ تەڵەبان شەرح دەکەم دوو تەڵەبان دەینمەوە دەستیان دەینم دەرم کاکە ئەوە مبتدایە ئەوەش خەبەرە. باشە مبتدا و خەبەر مثلا دەڵێم مثلا ئەحمەد ناجح باشە ئەحمەد ناجح بووە ناجحە نەک بووە بووە کانی تێدانی ئەحمەد ناجحە تەواوە مبتدا وخبر هیچ مشكلة مان هي؟ كان لو لاقيت قوس دي دري من لقى جملة اسمي إيه أو كان هات كان دريته مبتدا أتو ورد ببا جماعة خم رفع الدكم باشا بس ناو الدقورم أتقينا بمرفوعي بميني وبس ناو الدقورم ده زي ناو الدكم اسمي خم اسم كان بزانا دكواتا أحمد ناجح أحمد بوته اسم كان ديت سر خبرك ناجح خبر اتو ناود وش خوي دقرم بس حركة دقور اها حركة كلا رفع كديت نصب دكواتا احمد اوان مبتدا كبو احمد ناجح ونيا احمد ناجح هيج مشكلة معنا بو تا كان هات بوي قلت مبتدا اتو وربي به جماعة خم هل بمرفوعي دتلمو بس تل دقورم ناود دقورم دت كما اسم كان لباتي مبتدا اسم كان مرفوع بس أديت خبر حركة أتناود وش خوي بهر خبر بقى بس حركة دقورم للرفع دت كما نصب لو كان أحمد نائما أو ناجحا صحيح؟ أو كانوا أخواتها دستش سر نخات وقت ما طاب يعني بمسر انواعيوي نا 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 كلنا وكانوا اخوات هاي. کە ئه دە زۆر چاکە کاکە کاتەکەمان تەواو بوو نازم ئەو وەختیان زۆر زوو تەواو بوو. على أي حال وصلى الله على أو نور بحر عرفانه کە کەس دەوری دەرکی غەوری ناکا غەیری الله سبحانه.